کوی گشتی تو مدبر کان 21,046 تو مدبر لسالی 2022 روبروی دادگاه کراون تو اجرایی قانونی لگال کراون. 212 تو مدبر لاین هزکانی پلیس سلیمانی و دزیر کراونو که لپارزگاه کانی تری هیمی کردستان و عراق فرمانی دزیر کردنی آنها بو دوای رکره اصایه کان گراون تو بو اوشونانی که فرمانی گرتنی آنها بو. 533 تو مدبر دزیر کراون لاین هزکانی پلیسی پارزگاه سلیمانی که لجوری و اپراسونی بالای هاوبش داواکرا بون و فرمانی دزیر کردنی آنها بو گرن راو تو اوشونانی که داواکرا بون لی. تاوانەکانی کوشتن لە ساڵی 22 تەنها 41 حاڵەتی کوشتن هەبووە بە بەراورد لەگەڵ ساڵی 21 61 حاڵەتی خۆکوشتن هەبووە 20 حاڵەت کەمی کردووە. تاوانەکانی خۆکوشتن لە ساڵی 2022 69 حاڵەت بووە بۆ ساڵی 2021 61 حاڵەت بووە. خۆکوشتنەکان بە ڕێژەیەکی کەمی کردووە. خاکردن 78 حاڵەتی تەقەکردنمان هەبووە 68 تۆمەتبار دەزیر کراون و دەست بەسەر چەکەکان ئەگیرا و دراونەتە دادگا. ساڵی پار 95 حاڵەتمان هەبووە. مادەی هۆشبەر 40 تۆمەتبار دەزیر کراون لەلایەن هێزەکانی پۆلیسی سلێمانی و دوای ڕێکە لایاسەکان دراونەتە هۆبەی مادە هۆشبەرەکان لە بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی. دەست بەسەراگرتنی چەکی بێمۆڵەت 598 پارچە چەکی جۆراوجۆر دەستی بەسەرئەگیراوە لە ساڵی پاریش 540 پارچە چەک بووە. دزینی گشتی بە هەموو شێوەکان 2382 حاڵەتی دزی کردن هەبووە 1350 تۆمەتبار دزیر کراون و دراونەتە دادگا کە لەم بابەتی دزیە باندی دزینی ئۆتۆمبیل و ماتۆرسکیل و جۆرەکانی تری دزی هەبووە.